پایتەختی ڕۆشنبێریی سلێمانی هەمیشە و بەردەوام لە گەشەکردنی ڕۆشنبێریدایە. بۆ زیاتر زیندوڕاگردنی ناوەندە ڕۆشنبیرەکان، چالاکی کەلتوری ئەنجام دەدرێت. پایتەختی ڕۆشنبیری ڕۆژ بە ڕۆژ گەشەی زیاتر بەخۆ دەبینێ و لە ئێستاشدا چەندین شوێن و ماڵی تایبەت هەن بۆ خستنەڕووی کارە کەلتوری و هونەرییەکان. ئەمە کارێکە بۆ بەرەو پێشچوونی ڕۆشنبیری بەڕاستی لە شاری سلێمانیە، چونکە شاری سلێمانی پایتەختی ڕۆشنبیریە. ئەمەش یەکێکە لەو کارە جوانانە کە بە ئەکادیمی بتوانین ئێمە پەرە بە شتە جوانەکانی شار بێرین. ماڵی کەلتوری و کەلەپوری سۆفی کەریمە لە سلێمانی. ئەگەر سەیرێکی دیمەنەکانی نێو ئەم ماڵە بکەین، توانیویەتی چەندین کەسایەتی و گەنج و لاو هونەردۆست لەخۆ بگرێت. لێرە ڕێککەوتنی کتابەت لە بواری کەلتوری و ڕۆشنبیری نێوان زانکۆی پۆلی تەکنیکی سلێمانی و ماڵی ڕۆشنبیری و کەلتوری سۆفی کەریم ئەنجام دەدرێت. ئەم ڕێککەوتن نامەیە چارچێوەیەکی یاساییە بۆ کارکردنی هاوبەش. دوای ئەوەی چەند کارێکی هاوبەشمان کرد لە نێوان هەردوو لایە، بە باشمان زانی ئێمە لە چارچێوەیەکی یاساییە لە چارچێوەیەکە کە بتوانین پلانی کارمان هەبێ بۆ 4-5 ساڵیکە لە پێناو ئەو ئەرکانە و ئەو ئەرکی لەسەرشانی ئێمە و ئەوانە و بۆ لە پێناو پاراستنی کەلتوری شارەکەمان و خزمەتی کەلتوری شارەکەمان بە شێوازێکی زانستی لە ڕێگای ئەو کادرە زانستی و ئەکادیمیانەی کە لە زانکۆمان هەیە و لە ڕێگای ئەو سەروەتە گەورەیە کە لەم شوێنە پیرۆزایە هەیە. ئەم ڕێککەوتنامەیە ڕێککەوتنامەیەکە کە ئەتوانم بڵێم کەلتور و کەلەپوری کوردی بناسێنین بە جیلی ئێستا و جیلی داهاتوومان. لەبەرەوەی بەڕاستی ئێمە هەرچەندێک نەهامەتی و نەکبەتی بەسەر کەلتور و کەلەپورەکەمانە هاتووە، بەڵام ئێمە ئەمانەوێت ئیتر نەمەودووە بیر لەوە بکەین و ئەگەر دەنگێکی شیما بێ خرمانێکی لێ دروست بکەین بۆی بتوانین کەلتور و کەلەپوری کوردی زنگ و بکەینەوە بیناسێنین بەم خۆشەویستان و کەسایەتی ئەم کوردستانە بەعام هەر هەموو چوار پارچەکەی. پێدانی نازناوی پایتەختی ڕۆشنبیری بە شاری سلێمانی دەرەنجامی دەرخستنی مێژوو و ناوەندە کەلتوری و بەهرە و توانای هونەردۆستانە کە هەمیشە و بەردەوام لە پێناو زیاتر خزمەتکردن ڕۆڵیان هەبووە. ئەحمەد ئیسماعیل گەلی، کوردستان، سلێمانی.